ئێمەکو خوێنکارانی قۆناغی دووەمی بەشەکانی شیکاری پەرستاری ژمێریاری و کارگێڕی کار هەردوو سیستەمی بەیانی و ئێواران ناڕەزایی دەردەبڕین بەهۆی کە ئێمە بۆ ماوەی سێ هەفتە چووینە هۆڵەکانی خوێندن، بەڵام پاش ئەوە سەرجەم فەرمانبەران و مامۆستایانی پەیمانگا هەستان بە مانگرتن و بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن بە هۆکاری ئەوەی کە شایستە دارایەکانیان وەرنەگرتووە. ئەمە لە کاتێکدا کە سوکاری خوێندکاران قەرزیان کردووە بۆ خوێندنی خوێندکارەکانیان. سەرباری ئەوەش سەرۆکی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بڕیاری دەرکردووە بە یەک جاکرەی خوێندن لە خوێندکاران وەربگیرێت لە کاتێکدا زانکۆکانی دیکە بە دوو قیس کرێی خوێندنیان لە خوێندکاران وەرگرتووە. داواکاریەکان مە لە شنخالە کۆکردوێتەوە یەکەمیان کردنەوەی هۆڵەکانی خوێندن و بایکۆتکردنی سیستەمی ئاوێتە، دووەم خاڵیان کردنەوەی بە شەناوخۆییەکان، سێیەمیان کرێی خوێندن بکرێتە چەند قیسێک بۆ هۆی خراپی باری دارەی خوێندکاران.